ئەمشەو هەم خەمان و نەم سەرداوە سەر تا پایتەنم ئایر وەرداوە جەستەی زەعیفم ئیستیخوانە ڕێژ هەر ئازای ڕێشم مەگریا پەیوێژ گۆشت و پۆستەکەم نەفت پێدا بژیا مەغز و ئیستیخوان و هەمدا پژیا کەس نەبی ئاوێژ بکەرەوە سەردا بڵێ سەس بەرزبی و هەر تەرەفدا ظاهیرەن دڵم هەم کۆسش کەفتەن داخۆم جەدۆسان هەمچێ دوورکەفتەن جەتاو ئایری تەنورەی دەروون دیسان سەرواز کرد زوو خاوچەنی بوون ساقی باوەرە ئەومەی 2 ساڵە پێم دەریەک جامێ حاڵم بەدحاڵە مغەنی کۆکەر سازاند وەهەم سەمتورێ تارێ وەهەم کەرەجەم نەیچی سالێ دەرقەزاد وە ماڵم دەمێ دەرجەنەی دەروون زوو خاڵم هۆشێکەر هامفەرد سازان بسازە باڵاد وە کاڵای خەمان بورازە باوەرە بسات تەمام تەیارکە شەو خەفتەن شوم بەزارە مارکە قەزای پەنجەکەت دەگ لە من کەفێ خەیلێ عاجزم سالێ دەردەفێ باوەرە کوورەی دڵ نەجەهد و جەخت ڕووی تەیوبیخ وەلای معدومی بەد